نێرێ ناڕتی لە شاری سلێمانی. ژاڵە سڵاوت لێبێ خۆپیشاندان و ناڕەزایەتیەکان بە چی گەیشتووە لە شاری سلێمانی؟ دووبارە بەیانیتان باش بەخێر بێن. بەڵێ تەڤگەر، ماندوو سڵاو بۆ تۆ نەبن. بینەرانی ئێن ئاڕ تیش، لە ئێستایا وەک ئەیبینین وەکو هەڵبەت دەیەمین ڕۆژی بایکۆت کردنی گردبوونەوەکانمان پۆلەکانی خوێندن لەلایەن کاریگەری خۆی مامۆستایان لە هەبوو شاری سلێمانیەوە بۆیە بەردەوامە لە لە بەردەم ئەنجامی پەروەردەی ئەو ڕۆژاوای گردبوونەوانە سلێمانیە و وەک ئەیبینین دەسەڵات ئەگەر سیناریۆی کامێرامانەکەم داڕشت. بیگوازێتەوە وەکو ئێمەی ڕۆژانی کە گەڕانەوە بۆ دیسان چوارگۆشەی مامۆستایان یەکەم لێرەدا کۆبوونەتەوە و ساڵی دووسایدی سەرەکی 1994 و جادەی سەرەتای شەڕی ناوخۆ. سالمیان ئێمەی داخستووە گەڕانەوە بۆ هەرچەندە ڕۆژی لە حەڤدەی ئێستایا شوبات دۆخەکە لە ئارامە و هیچ 2011. حاڵەتێک نییە و کۆمەڵێک ئەمان گەنج بەردەوامن بە لە بەردەمی بایکۆتکردنی بارەگاکانا دەوام و ئەڕۆن خۆپیشاندانی بەردیان مەدەنیانەی پێیە، خۆیان. ئەوان بە ئەمەوێت فیشەک تەڤگەر پێش وەڵامیان ئەوەی بچمە دانەوە. لای یەکێک لە مامۆستاکان هەمیشە ئاماژە بەوە بدەم کاتێ کە لە کۆمەڵگا دوای خۆی بە داخستنی ڕێکخستن ئەکا، ئۆفیسەکانی کاتێ ئێن ئاڕ تی لە ئەبێ بە دهۆک و فشار لە لەسەر هەولێر و دەسەڵات، هەروەها دەسەڵات ئەیەوێ بە هاتنی لاڕێی ببرێ. کارمەندانی ئێن ئاڕ تی لە ئەگەر گوێ شاری بگرن هەولێرەوە بۆ لە سلێمانی پەیامەکانیان یەکێتی لە مامۆستایان شیکەرەوەکانیان ئیدانەی ئەو ئەوانەی کە کارەی هەواڵ کرد بە کە بە بەرامبەر هەڵشیەکەنەوە کەناڵی ئێن ئاڕ تی و ئەڵێ هەروەها ئێمە ڕێز لە مامۆستا و کارمەندانی ئێن ئاڕ تی داواکاریەکانی کراوە لە مامۆستا ئۆفیسەکانی ئەگرین هەولێر و بەڵام دهۆکەوە و ئەوانەی کە لێرەوە بەردە پەیامی هاوەن خۆیان گەیاند شێوێنن کە تۆ بە هەموو تەماشاکە دەسەڵات شێوازێ چۆن ئەیەوێ پشتیوانی کەناڵی کۆمەڵگا ئێن ئاڕ تی پەرت ئەکەن کا لەبەرئەوەی کە کەناڵی ئێن ئاڕ تی پەرتکردن توانیویەتی واتە زاڵبوون ڕاستگۆیی و هاوسەنگی خۆی کاتێ ئێمە بپارێزێت و پەرتەکەن بە لەگەڵ بێ ئەو لایەنانە بتوانێت خۆپیشاندەرانە ڕووماڵی ئەیانەوێ ڕووداو زاڵ و بن حەدەسەکان بەسەرمانا و هەروەها ئێوە کێشە ئەگەر و گرفتی ڕاستەکان هاوڵاتیان لە کە هەموو ئەزانن هەرێمی داواکاری کوردستان و دەرەوەی مامۆستا و فەرمانبەر کوردستانیشدا بکات. مەعقولە و تەڤگەر یاساییە لەگەڵمان و بین ئەچینە لای شەرعیە و یەکێک لە ئەندامانی مافی ئەنجومەنی خۆمانە پارێزگای ئەی بۆ سلێمانی کە نەمانەوێ من لە ناو مامۆستایانا ئەوە ئێستا دەسەڵات بینیم کە ئەیەوێ هاتووەتە ئێرە و پشتیوانی خۆی بۆ مامۆستایان و هەروەها بایکۆتکردنی دەوام لەلایەن ئەوانەوە دەربڕیوە. لەگەڵمان بی تەڤگەر ئەچینە لای. سڵاوت لێبێ مامۆستا مەهدی. تۆ دەمێکە ئەبینم لێرە وەستاوی، هاتنی تۆ بۆ ئێرە و بۆ ناو مامۆستایان چ ئامانجێکی لە پشتەوە بوو؟ بەڵێ سوپاس. من خۆم پیشەکەم لە ئەسڵا مامۆستاییە و زۆر فەخر و شانازیەکەم بەوەی کە مامۆستا بووم ماوەی 18 ساڵ، بەڵام ئێستا هەڵبژێراوی ئەنجومەنی ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانیم لەسەر لیستی یەکگرتوو و هەر کاتێکیش ئەمە ئەم ئیشەم تەواو کرد بە فەخر و شانازیەوە ئامادەیم تیا ببمە مامۆستا جارێکی تر و هاتووم لەگەڵ ئەم خوشک و برایانەما وەکو مامۆستا هەماهەنگی و هاواهەنگی لەگەڵیانە تێکەڵی خەمەکانیان بم و پشتگیریان ئەکەین وەکو ئەندامی وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی و ئەوەشی کەمەوێ بیڵێم ئەم کۆبوونەوەی خۆزگا بۆ کۆبوونەوەی مامۆسایان بەپێی پسپۆڕی بواە مامۆسایانی فیزیا و کیمیا و ڕاضیات و ئابووری کۆبوونەتەوە لە هۆڵەکانە لە لە هۆڵی کۆنفرانسەکانە بۆ داهێنان و بۆ ئیبداع و بۆ وتوێژ لەسەر شتی تازە و شتی نوێ بەداخەوە مامۆسایان چی کۆبنەوە باسەکان باسی موچەیە و ئەو دروشمەش کە بۆتە دروشمێک هەمووان ئەیڵینەوە ئەڵین ماف تا نەستەندرێ نادرێ خۆزگە ئەم دروشمە ڕاست بکرایەتەوە ماف مافە و مافی خۆتە و کە ئینسان ئەرکی بەجێهێنا مافی خۆیەتی کە موچەکە وەربگرێ کرێکارێک شاگردێک کە ئیشەکات ئێواران بە فخر و شانازی و موچەکەی وەرەگرێ کرێ کرێکارەکەی هەتا بەدەستی ڕاستیش وەرەگە بەدەستی بەدەستی شەبۆری ناگرێت چونکە مافی خۆیتی بەڵام بەداخەوە مامۆستایان زەلیل کراون بچووک بوونەتەوە بۆ موچەکانیان ئەبێ هەموو مانگێک کۆبوونەوە بکەن و دەنگ بەرزکەنەوە هاوارن لێ هەڵسێ هیوادارم کە ئەم کۆبوونەوانە کاریگەریی وا بکا لە ناخ و دەروونی بەرپرسان و کاربەدەستان کە جارێک تر مامۆستا نەیەتە سەر جادە بۆ داواکردنی مافی خۆی چونکە ماف هیچ منەتێکی تیا نییە ئەبێ بە بە زیادەوە مافیان پێ بدرێ. بۆ ئامادەبوون دەچمە لای یەکێکی کە لە مامۆستایان مامۆستا تۆ چەند ڕۆژە لێرەیت و ئەمڕۆ دەیەمین ڕۆژی بایکۆتکردنی پۆلەکانی خوێندنە لەلایەن ئێوەوە تاکو ئێستا هیچ وڵامێ نەدراونەتەوە لەلایەن لایەن لایەنە پەیوەندیدارەکان. وەڵا من وەکو بەڕێوەبەرێ قساکەم من بەڕێوەبەری قوتابخانەم بۆیە لێرەم داوای مافی قوتابیەکان مەکەم داوای مافی مناڵانی پێشمەرگە ئەەکەم مناڵانی هەژارەکەم مەسەلە هەر موچە نییە ڕاستە من چوار مانگە بێ موچەم هەرچۆنێ بە حاڵی خۆمم بەڕێ کردووە بەڵام قوتابخانەکەم کورسی نییە ژووری تیانە 45 قوتابی لە پۆلێکە بینای تازە کراوە وەستاوە ئیشەکانی بەڕاستی حکوومەت هەموو شتەکانی ئیفلیجی تێهاتووە ئەبێ حکوومەت دان بنێ بەمەیە بۆیە لێرەم داوای مافی ئەو مامۆستای هاوڕێمەکەم کە لە قوتابخانەکەی منا مامۆستای و ماڵەکەی تاڵان فرۆش کردو دوێنێ و پێرێ چوون بۆ لای بەتەمایە بە ئاوا بڕوا بۆ هەندەران مناڵەکانی بخاتە ئاوە خەمە مناڵەکانی بخنکێ داوای مافی ئەو کارگوزار و پاسەوانە مەکەم کە بەبێ موچە کە هێلکەوی کوڵاوێک لە ناو مەکتەبەکە ئەخۆن تا ئێسش مەکتەبەکەیان چۆڵ نەکرۆ لێرە و سپاسیانەکەم دەستخۆشیان لەکەم پاسەوان و کارگوزارەکان بەردەوامن لە دەوامکردنی خۆیان هەرچەنە ئێمە بایکۆتمان کردووە بەڕاستی ئەبێ ئەم شتانە بوترێ داوا لە مامۆستایانەکەم کە بێنە ئێرە بەڕاستی مامۆستای من ئەمڕۆ یەکەم ڕۆژمە هاتووم مامۆستایان ئیسپاتیان کرد کە توانای ڕابەرایەتی کردنی خەڵکیان هەیە خۆپیشاندانەکەیان زۆر جوانە داوا لە هاوڵاتیانەکەم سیقەتان بە مامۆستا هەبێ مامۆستا سەلماندی کە ئەتوانێ ڕابەرایەتی ئەم ڕاپەڕینە بکا و بتان گەیەنێتە ئامانج تەواو بێدەنگی بەسە لەخوا بەزیابێ هیچ توندوتیژیی تێنەکەوتووە خەڵک. خەڵک بۆ لە ماڵەوە دانیشتون بۆ نایەن لەگەڵ مامۆستایانە مامۆستا لە مێژووە سەلماندوێتی کە توانای ڕابەرایەتی با ئەم جارە مامۆستا ڕابەر بێ. تەرخەمی هەیە لە لایەن لایەنە پەیوەندیدارەکانەوە تا ئێستا کە هیچ وڵامی ئێوە نەدراوە؟ بێگومان سوپاس بۆ ئێوە. بەڕاستی ئەوە چەند ڕۆژێکە ئێمە لێرەین، شەرمە بۆ دەسەڵاتێک، بۆ وەزیرێک، بۆ هەموو ئەوانەی کە بەرپرسن لەم وەزعە و لەم قەیرانە نایەن بەدەم داواکاریەکانی خەڵکەوە. بەڕاستی جێگەی داخە. ڕۆژێک یە باجی ئەم خەمساردیان ئێن، دڵنیابن لەوە. دڵنیابن. ئەمە شتێکە خۆڕسکە، خەڵک داوای مافی خۆیەکا، حەقی خۆیەتی، لە سەروو هەموویانەوە ئەم شۆڕشە بە دەستی مامۆستا ئەم جارە ئەگاتە کۆتایی. بەڵێ تەڤگەر، نازانم کاتی ئەوەمان هەیە مامۆستای کە وەرگرین و لە زمان حاڵی خۆیان و باسی معانات و بەڵێ هەروەها بەڵێ فەرموو. بایکۆتکردنی دەوامەکانی خۆیان بکەن؟ بەڵێ ژاڵە فەرموو. تەڤگەر کاتی ئەوەمان هەیە؟ بەڵێ کاتێ هەیە ژاڵە. بەڵێ تەڤگەر، وەک ئەیبینین لە ئێستایا مامۆستایان چەند ڕۆژە ئێمە مامۆستایان بەردەوامین لە مانگرتن و خۆپیشاندان تا وەرگرتنی مووچەی سێ مانگ، ئەمە دروشمی سەرەکی هەموو ئەو مامۆستایانەیە کە لێرە ئامادەن. بەڵێ بە تاکید نەک ئەم دروشمانە، ئەمە تاکو ئێستا بە هەزارەها دروشمی تر ئێمە بەردەوامی ڕۆژانە لێرە ئەیڵێینەوە. بەڵام من حەزەکەم یەک شتێک بڵێم بۆ وەزیری پەروەردە و وە وتوشمە داوا لە وەزیری پەروەردە ئەکەم چۆن ئەڵێ لە چۆن لە وەزارەتەکەی بێتە دەرەوە بەڕاستی هەر نەهاتنە دەرەوەیەک لە چوارچێوەی ژوورێکە بۆ وەزیر بێ بۆ بۆ هەر مرۆڤێک بێ تووشی نەخۆشی دەرونیەکە داوا لە وەزیری پەروەردە ئەکەم بێتە ناو مامۆستا داوای لێکم بێتە ناو خەڵک داوای لێکم بێتە ناو مامۆسان چونکە هەموو هاتنە دەرەوەیەک لەو عقدە نەفسیە چۆن ئەڵێی نەجاتیە داوای لێکەم بێتە دەرەوە زۆر سپاستان. بەڵێ مامۆستا تۆ گوڵیشت بەدەستەوەیە و چەند ڕۆژە ئەبینین بەردەوام لێرە هاوکاری هێزەکانی چالاکی مەدەنی بۆ ئێوە توانیویەتی کۆنتڕۆڵی دۆخەکەی ئێوە وەکو مانگرتنی مەدەنیانەی ئێوە بکەن. سەرەتا بەخێراتنتان ئەکەین ئێمە وەکو مامۆستایانی شاری سلێمانی پەیامێکمان هەیە چەند داواکاریەکی سروشتیمان هەیە داواکاری بنچینەین داواکاری ڕیشەین داوامان ئەوەیە کە حکوومەت بێتە سەر خەت و جوابمان باتەوە بەڕاستی ئێمە دە ڕۆژە بە زمانی قەڵەم و گوڵ داوای موچەی سێ مانگەکەین ئەمە حکوومەتە نە گوێی هەیە نە چاوی هەیە بەڕاستی حکوومەتێکی کەڕوکاسە بەڕاستی خەڵک وامان لێ یعنی شتێکی زۆر زۆر ئەساسی هەیە کە جوابی ئێمە نایەنەوە بە گوڵ پێتانەڵین داواکاریەکانمان جێبەجێکەن ئەبێ دوای ئێمە چاوەڕێ چی بکەن بەڕاستی یعنی داواتان لەکەین حکوومەت ئەگەر کەسێکی دڵسۆز هەیە لەم میلەتەیە بەڕاستی هەوڵمەیەن تەفرەقە بخەینە بینی مامۆستاکان هەوڵمەیەن بە زۆر ئێمە بنێرنەوە بۆ ماڵەوە چونکە مەرحەلەی دوای ئەمە ئەمە داواکاریەکی ڕەوایە ئێمە گەیشتۆتە لوتمان قوتمان بڕاوە لە پێناوی شتێکی بەسیتا لە پێناوی سیاسەتا قورتمان بڕاوە گەیشتۆتە سەر لوتمان بۆ سەندیکاش پەیامێکم هەیە ئەو سەندیکایی کە هیچ شەرعیەتێکی نییە لە لای ئێمە و بە سەرۆکی حکوومەت و بە وەزیر و بە جێگری سەرۆکی حکوومەتی شەڵێم ئێوە و توتانە مامۆسان بڕۆنە ماڵەوە پەیامتان گەیشت بەڵام من پێیان ئەڵێم ئێوە پەیامەکانتان نەگەیشتووە ئەمە گیرفانی مامۆستایەکە پەیامەکانتان نەگەیشتووە ئەوە پێشکەشە بەو سەندیکایی کاڵێ بڕۆنەوە بۆ ماڵەوە پەیامتان گەیشت لێرەوە پێ دەڵێم پەیامی تۆ نەگەیشتووە ئێمە ناڕۆینەوە هەتا هەموو داواکاریەکانمان جێبەجێ نەکرێ هەتا مافی ڕەوای پێشمەرگەت نەیەنینە دی ئێمە هاتوین لێرە بەرگری لە کەسوکاری پێشمەرگە ئەکەین بەرگری لە هەموو چین و توێژەکانەکەین لەبەرەوە بە هیچ شێوەیەک ناڕۆینەوە هیچ کەسێک ئەو هەڵەیە نەکا کە بە زۆر بڵێ مامۆستایان ئەڕۆنەوە بۆ ماڵەوە. ئەچمە لای مناڵێکی لێ ئێستا بێگومان دڵنیام کە خوێندکارە ئەم مناڵە بزانم ئەو بۆ مامۆستاکانی چی ئەڵێ چۆنی تۆ تۆ باشی لەگەڵ کێ هاتی و ئەوە تا چەند ڕۆژە نەڕۆشتویتە تا خوێندن هەفتەیەکە بێ ئەی داواکاری چییە تۆ ئەبینی مامۆستاکانت لێرە موچەی مانگی حەوت وەشت و نۆ بان بۆی مامۆستا بگەرێتەوە قوتابخانە. حەزەکەی مامۆستاکانت بگەڕێنەوە؟ بەڵێ. ئەی داواکاری چییە بۆ حکوومەت تۆ وەکو خوێندکارێکی؟ مووچە بان. دەست خۆش. بەڵێ بەڵێ ژاڵە سپاس بۆ هەر زانیارێکی تر ئەگەڕێینەوە بۆ لات. سایان لە خوێندن بەردەوامە. بەڵێ ژاڵە سپاس بۆ زانیارەکان بۆ هەر زانیارێکی نوێتر ئەگەڕێینەوە بۆ لات ئێستاش ئەچینە شاری هەڵەبجە.